باشی؟ ناوی بەڕێزت؟ نازە. نازەخان، نازەخان بە نازە؟ ئەدیکو. زۆر بە نازە، دەبێ نازیشی هەڵگیرێ. هەرگیرێ. هەڵگیرایە. ئەدیکو. وایە؟ طبعا. دە باشە، خوا لێکتان نەکا. چەند ساڵە زەواجتان کردووە؟ ساڵەکە. ساڵەکە. چۆنە ژیانی هاوسەرگیری، چۆن وەسفێکەن؟ هیچ عەیبی نییە. ژیانێکی ئاسانە یان قورسە؟ ئاسانە. داوا لە گەنجەکانمان نەکەی کە زەواج کەن؟ با بچن بینن، ئەرێ وەڵا. تۆ؟ لەگەڵ ڕای ویمە. لەگەڵ ڕای ئەوی. طبعا. زۆر چاکە، خوا لێکتان نەکا. چۆنە هاتوونەتە فامیلی مۆڵ؟ لۆ جەوی خۆمە. بۆ پیاسەکردن. دەستان خۆش بێ، چاکەکەن. زوو زوو وەرنە دەرەوە، وەرن بۆ فامیلی مۆڵ، وەرن بۆ لای من، باشە؟ لە ئاوەیە. لا وەڵا مەنارێ. باشە، بە چیەوە سەرقاڵی؟ وەڵا فیتەری. فیتەری. ئەی تۆ؟ خانمی ماڵە. هەر ماڵە. خانمی ماڵەوەیت، لەشت ساغ بێ. ئەڵێن خانمی ماڵەوەین، بەڵام ئیشی ماڵەوە لە ئیشی دەرەوە قورسترە. هەر دووبارە بێت، هەر دووبارە. هەر دووبارەیە. دەی لەشتان ساغ بێ. پرسیارێکمان ئامادەیە، وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات، نەشتان زانی بێ ئێوە شتێکی خۆش پێشکەشی من کەن. وەڵڵاهی ئەگەر بەوەی برێی ئەم لە ئێستاوە دەکشێمەوە. لۆ؟ لۆ دەکشێیەوە؟ مەکشێوە. وەڵڵا یەک گۆرانی من ئێستا هەموو لێرە هەموو دەڕۆن قەڵی قەپات کە. باشە خۆ من ئێکسەر نەموتووە گۆرانیم بۆ بڵێ، بۆ ئێکسەر ئەیبەن بۆ گۆرانی؟ نوکتەیەک، بەسەرهاتێکی خۆش. خوا گەورەیە پێک دێینەوە. پێک دێینەوە. لەگەڵ نازەخانە هەزار شتی خۆشتان بەسەرە هاتەوە، وایە نازەخان؟ ئەرێ وەڵا، بەس ئەم نایگێڕمە گەر خۆی. ئەبێ شتێکی خۆشم بۆ باس کەم. باشە دەی خوا هەر گەورەیە. پرسیارەکەمان ئەوەیە لەشی مرۆڤ لە چەند ئێسک پێک دێت؟ ئەگە بمخیندبا بمخیندبا ئیشم نەدەکرد بەخوای ئەگە زیرەک بووە. ئیشی چی دەکەی؟ ئێنانە فیتەرم ئەگەر ئەگەر لۆ خۆ دەمخین ئەو برە بە یەکەش پرسە مهندس بی دکتۆر بی. نا شەرت نییە، بۆچی؟ ئەوە زانیاریێکی گشتی. ئێستا تۆ عەینەن جسمێکت هەیە کە مهندسێک هەیەتی، عەینەن جسمێکت هەیە کە دکتۆرێک هەیەتی، وایە؟ بەڵام هەموو کەسێ بێ زانیاری لەسەر جسمی خۆی هەبێ. ئێستا تۆ پرسیارەکە کردیتت ئەو دەی بچنە دکتۆرە، چونکە ئەم یەک بەخۆم ئێستا بەم برێ فیتەری چ کۆ کوونێ دەرێم وەرە ئەو ئاوایە، چونکە ئەمن دکتۆری سیارەیم، ئەم دکتۆری ئینسانی وەڵا. نا ناڵم دکتۆری، بەڵام زانیاری ئەبێ هەبێ لەسەر جەستەی خۆت، وایە؟ وایە نازەخان؟ وایە، بەس ئەمنیش نەیزانم. تۆش نەیزانی؟ باشە، ئاسانکاریتان بۆ کەم. جەستەی مرۆڤ چەند لە چەند ئێسک پێک دێت؟ 100، 120، 206. 206. تۆ دەڵێی؟ تۆ؟ قسەی بی تاو. قسەی نازەخانە. تاو بارۆ بی. گۆڕانی نییە. ئەمن نازانم با بەدری بی. باشە، قسەی نازەخانە وایە؟ ئەی با قسەی نازەخانە. تەواوە، دەستان خۆش بێ، پیرۆزە بوویتە خاوەن خەڵات. خەڵاتێکمان بەنێ، فەرمووە. خەڵاتی ئێمەیە بۆ نازەخان، ئیشەڵا بە خۆشی بەکاری هێنی. زۆر خۆشحاڵ بووین، شتێکی خۆشمان پێشکەش کە دەی. باشە تۆ بەس بۆ هەدیەکە لەگەڵ قبر قسەت کرد. ئەندرمیز نازانم بەخوای. ئێناڵم نکتەیەک بەسەراتێک خۆش لە کاتی ئیشکردنە، لە کاتی ئیشی فیتەریە ها شتی خۆش بەسەراتوە. شتەکەیە. بەس بێ شانسە. بێ شانسی نیم تەواو. بۆ بێ شانسی؟ وەڵا بێ شانسی تەواو. قەینا لەوانەیە لە لایەکی ژیانە بێ شانس بی، بەڵام لەو لایەی کە خوای گەورە نازەخانی پێیاوی زۆر بە شانسی. ئەرێ وەڵا. وایە؟ خوا لێکتان نەکا. زۆر خۆشحاڵ بووم. سپاس بۆ بەشداریتان. خواتان لەگەڵ. زۆر سپاس.